سڵاو چێ لە مەریخ. ئەرێ بەدرێ گوتین چێ چ نییە برام کاوەرە پێمان بڵێ زۆر خۆشحاڵ دێن بۆ کەرکک ئیشاڵڵا. داکتم زۆر خۆش دەستی ماچ. پەپولە گەیمینگ کورد زۆر سپاس زەرگ. ڕەخسانە نۆرێنجی بێژەمە نۆرێنجی. کاکەم بالی فەکم دوێ ڕاست مردم. هەبالی فەکلۆت و بۆم سەیتەری ڕاستە. قەت مشکلەت نییە. سامت کۆڵی گەر بەس سامت. ناگەڕێم خەمێش بخۆم. ئینجەمە نۆرێنجی. مامۆ فرت دەنگە خۆش. سویت کە ئاستا سەبر ناو سیارە. سیارە لە دەرێ ڕاگرتێ بابا. سیارە لە دەرێ ڕاگرتێ. لە دەرێ ڕاگرتێ بزوو بچمەوە. ئەوە کۆ ناینێ ژۆرێ. مامە لەوەندە خۆش دەرجێ من گۆران کەی دێن بۆ خەبات وەڵا نازانم. گەڕێ بێوەفا ئێستا کام دۆزی لایە. گەڕێ بێوەفا. ئاگا بلۆس کڕی؟ دادی دۆزی 2027 کڕێ. وەڵا دۆزە شازی کڕێ بگەڕێەوە ئاگام دۆزی پێ. برای برا. گۆران کوا شێرۆ دەستم شکاوەتە برای کاکە. برا. ئەوە ڕەقیب ڕەقاسە. برای خۆم. ڕەقیبمان بەتەماینە بە مێردی بدەین تۆقە و شتی لەسەر کردە گوتم حەی بەوە تۆقەی لەسەر مەکە بە قوربان دەم لابە لا بدە یا بزان چەند پیاوانە دەبی بەس لا بزان چەند پیاوانە دەبی دەی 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 لێگەڕ نا نا لێگەڕ دری پێ خۆش دەبی وەڵا قسەکەی میرای تەواو تەمەنەکەی ریۆیە نەبوو پیاو دیار. وەڵا وەڵا خۆ دەوا بە کاکەی دیتە پێشتاوە لای بەڕازی نا وەڵا تەقلیدی سێرجیۆ ڕامۆسی دەکات تفێ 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 توی سێرجیۆ ڕامۆسی کا میرۆکە میرۆکە وەڵا بام نای میرۆکە نیشان دەینەوە ئەو خۆی داپۆشا ئەو تە میرۆکە تەبیعین ئەو نێرگەلی لەکەم بی خلاص ئاگای لە عمری دنیا نامینێتە یعنی ئەو خیژە خیژە. مێشا وەڵا. طبعا ئەو چێ دەربووی؟ ئەو مەنزەرە دوو مانگە لێرە کەسێ کەس لە دوای نادا. ئاوا لەگەڵ خۆی دێری کوردستان دەکەن سەر ئاکە مێکاکە لوینە لو یەک دنیا پارە. وەڵای جواب وەڵای ئاکەم ئەوە چەند کڕیەوە؟ ها وەڵای نازانم. 600,000. وەڵا $80 بشە یە کوڕم $80 نەبوو. مامە پارە خۆ پارە خۆی پێ نەدا. ئێستا ئەوە دەڵێ وا میران. هەلۆ هەلۆ ئیشی دیتەوە گۆران خۆش بێ بە قوربان دەم. چوومە حەمدانی گوتم ئەوە ڕەبیەمە تێکەت. ئەوە تو. گۆران چوومە خۆ ڕازیە. مووسڵێ هاتنەوەم غەڵەت کرد. لۆ. وەڵا چوومە مووسڵێ. لەگە چێ چووی؟ لەو کڕ خارەکە. هەر مووسڵ مووسڵ. ئەرێ بە- هەر ناو مووسڵ. هەر ناو مووسڵ. ئەی لۆ لۆ. وەڵا لێ حەزم لێ بوو چوو. دژاشەکم لێ دەرەکرد. تەعینی نەینا. تەعینی مووسڵێ زۆر بەناوبانگە. وەڵای نا، وەڵا. چ دێ لۆ چەمچەماڵ. عەزیزی منە خۆشەویستم. سڵاو لە دەو سڵاو لە دۆک. گۆرە و تاتۆی دەستت چی نووسراوە نووسراوە جەست یو دایە. لەو حاڵەتێک گۆرانکەی دەچێ ئەوروپا وەڵای عەزم لێ جار ڕشکە بچمەوە. مامە سامانی گەڵاڵەیی دەست خۆش جەرجێ من. ئاکەم بۆ ڕشی. لۆ سپۆنسەرات وەڵا ئەخوێ مەمنوع. چ دێ بۆ ئایس. عەلی، وەڵا ئەخوێ مەمنوع بی. شێخ ئایسی شتە چی وا بۆ ئەزیزی منی دەستەکانت خۆش بەردەوام بە حەیات. ئەوە بە ئیعتیادی وستە پێش کامێرە کوڕە سوورچی زۆر سپاس. ئەوە ئەمنە حاکم جەناب. مامە سامان دەست خۆش. دەلال زۆر سپاس. ئەو مێشکم چلای دیزەوانێ برام بایزیزەوانێ. دەکەی دەکەی دایشە بابا واز ناکەی. مامە قسە مەکە بۆ دەرێم. بەسە قسە مەکە. مێشکمان چ مێشک. ئەوە چییە؟ ئەوە دوو دەورە. بێز کوردستانی مامە بێز دەست خۆش. بژی قاتیل و قاتیلەکان هەتاش. قاتیل و قاتیلەکان. مامە ئەیوب دەست خۆش برا گەورە. بۆ هیچ کەس لەبن نایە. ئەسە دەی سێرجیۆ ڕامۆس. سێرجیۆ ڕامۆس بە ئەوەی. نا ڕەقیب ئەوە. ڕەقیب ڕامۆس بوو. ئای تەواو. ڕەقیب ڕامۆس. نا ڕەقیب ئەزە ما دەچین تو پای مەعدە ڕەقم ڕەقم چاریشم ڕەقم هەبوو. چاریشی دەبەستە. ئارێ بەخوا ڕەقم چاریشم دەبەستا. ئەوە ئەتوو. ئەوە پار. وەختی خۆی. وەڵا تۆ پارەی زۆر دەکەی. برێ پارە تو برێ پار. وەڵا پارەی چ پارە؟ ئەوە 10 سال پێش ئێستا. وەڵا وەنێ بخۆ. کەرە لێرێ بەخۆی. بەزایە بە لای بەش چاک. کورەکە پارکە لە فەقیرۆکەوەم گوتم و مێش لە دوی خۆی ناکات. چه ماما تەواو؟ نظم سەلۆس من. نا من عندك باش. چ دەمێ بە قوربان دەم دەورە کنەم لۆ ناکنەم دەورە کنەم. کاک ڕەقیب براکەم. کاوەرە کنە من. ڕەقیب ڕەقاسە. ماما ئەیوب دەست خۆش برای خۆ. ئاکام با. ئەیوب حاجی حەلی زۆر سپاس بۆ سپۆنسەرە لۆ گیفتت. وەرەیرە کاک میرە. ئاکام با دانیشە. ئەو مەکە بەس ئێ بە قوربان سیست پێ. ئێ دەبڕۆ. ها لەگە شێوە. بەخەوەر بووم باغێکم بووە. برام کەنجێت بمبینی. هەموو جۆرات گوڵێکم بووە. بەسە. گوڵێکی زۆری بەهارێ. ئەو مێشکمان چۆ کاکە بۆ قورئان مەلا لێکوانە بێ ڕازەوە مێشکمان دەبە. ئەوجا سەماعەکمانەیە لەگەڵ لاقیتە چی دەم یەک تووڕە بیت ڕاستە مەعەکەی دانێ دەزاتە لاقیت ئێجە برێ ڕاز نییە کە واسمان دەچیتن. گۆران گۆرانگان کەی لێیە؟ سورایم برا بس مشوي دانا يقول بسم الله ما بدينا. إلا ما كتب يقول بسم الله ما بدينا. باوەدینی قسە بکە. ڕقیب نەبوو بێ؟ کاکە گۆران جەژن دێنە سلێمانی ئینشاڵڵا ئینشاڵڵا میرانە بەسە بە وەڵڵا سەوتت خۆشە بە قوربانت بم. بەسە. گوڵێکم بووە. نامەکانیات گەر. گوڵێکی زۆر. جەماعە دەزان ئاکام چییە؟ ئاکام یەک نقطە زەعفی هەیە. عەلی ئەو نەنێ. برای برا. ئیسکە قسەی ناکەی؟ قسەی ناکەی؟ ئێ دەست بەرەی. چی دێ بۆ شارە زور ڕێز و سڵامان لە شارە زور. السلام عليكم. هلا هلا چیا چیات. مدرسي لێدا بابی بردی علاقە. مدرسي کردی بۆ عەفری لێدا. ئەوە کورە بتە کامیرا کامیرا پێشەوە ڕاوەستە وەڵڵا نازانم. ئەوەتا. مامە لێدا. ئەوە بە دوش برین کراوە. کورە ئەو زەلامە زەخمەی. هلا هلا عەمکەوە. کوی برام. کورە ئەوە مڕدێنەی ئەوە مڕدێنەی وەڵڵا بە مڕدێنی کەتیەوە بەستە زمانە. بەسە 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 نییە. ئەو پرسی هەموو ئەوە ڕدێنی هەموو ئەوە مزارەی کردی هەموو هاتی دەرێ ڕدێنی. عەمکۆ. تەواو دۆ خۆشتت کرد ڕاست بڕۆ دەرێ بە قوربانم ڕاست بڕۆ مارێ دێ دەی بەخێر سەر چاوم سەر چاو. لێدان شلێ لێدان. ئەو حیات بردم لۆ قاوەی. ئەمڕۆ بە خاتری قۆدەکەی بردم. ئێ دوای ماڵەکە لۆ قۆدەکە بالۆ. تەواو عەمکە بە عەقڵی لێکوانە دانیشە فزڵ لە دەینێتە دەرێ ئەتا تەواو دەبی باشە. یعنی نەکەی خۆت ئەو هایی لێ بکەی ئەو هایی لێ بکەی. کە چاوی پێ. ئەو مەکە ئەو مەکە ئەو مەکە قسەی مەکە و 100 جار دەرم قسەی مەکە وە دەرم بە ئامە لۆ مەسەلە. ڕاست ڕا نابی نابی. ڕقیب. بەس با. وەڵای جوان. وەڵای عەمکۆ جوان. لێ دێ. هەرە وها برچی کوڕم یەک قز ڕدەی نشتکەم کرد بە وەڵا جوانتر دەبوو. یەک قز. نا وەڵا زۆرە. ئەوە چی هاوێ لێم دیار نەبی خۆش بوو. نیسم. نیسم دانیشتاری قیاسە. مامە گوتمان لایڤە ئەو قسەشی مەکە. ناموسە نیسم. شتێ سبق عامی کردیا. لایڤە، لایڤە. ئێ، دەیان، چێ؟ 6 نەفەر لە ماڵی خۆتان ناتناسن. بەخۆی ئەسلێ برایم بەخۆی بەخۆی وایە. وەڵا. قەت سبوقی لێ ناداکەم سبوقی لە پرچی نادا قەت. موڕەشم بەخۆم موڕەشم. سێ جۆر ڕاموس. سێ بکەشم دەبی. ئەو مانگەشکە ناخایە. ئەو مانگەشکە ناخایە. دە قسە بکە شەرف دە قەڵبە قەڵبی بکەن هەموو جێم لێ. دە ها. وەڵا. ئامینێ وتاخانێ. اسمه مصري مبسوط. وەڵا وەڵای. مبسوط. لو. حتى عملنا شيء مبسوط دنيا. ماما یب دەست خۆش قوربانی. باخەوان بووم. چه عشقێکی ماما سەین. باغێکم بووە. هەموو جۆرات گوڵێکم بووە. گوڵێکی سوور. ئەوە کۆزای لێ دەرێم. کرۆ بە جوانی. دێ دێ بە جوانی بە جوانی. تەواو ئێستا برا گەورە تەواو؟ کادان دەشکە برێ؟ برێ شتەشکە برێ. برێ شتەشکە برێ شتەشکە برێ. بریندارم دەبیبم. وتوازارە قوربان تۆی دەبیبم. مامادی نەبی. تەلەفۆن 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 تەلەفۆن. تاو خلاص خلاص لاوە دەی لاوە. بۆ جۆرە گوڵێکم بۆ شۆری بەهاری. ئامی ئارام. موبایلە چی ئیشەیە موبایلە عەلەی تۆ؟ دەبینە بڕۆ بینەوە. کاکە جەماعەت ببورە بە ئەکسەریشمان نیشان قڕعەکەم مەوە معدل و 24 ساعت شەڕ و گارەگار و پێکدادان و دیلان خان زۆر سپاس. سڵاو سڵاو جەرگم زی خۆری والله ڕاست مێشی بردینە مێشی توت کردینە بعد جدی زەو لاولاتی دانیە. مەولود مامە مەولودی گوڵ مەولود سیان دڵی دڵ. کاکە قوربانتانە سپاس بۆ هەموو ئیدیتۆرەکان ناوتان زۆرە سپاسی هەمووتان دەکەم زۆر خۆشەویستن زۆر ئەزیزن بەردەوام بن شتەکانتان زۆر زۆر جوانە لەسەرەوە ئیدیتانی خۆتان بڕۆن و و حەقتان بە هیچ مەوزوعەکی ئەولا ئەولاشدا نەبیت ئەنگۆ ئیدیتۆرن تەداخلی هەموو شتێک مەکەن لەسەر ڕتمی خۆتان بڕۆن بەوا زۆر زۆر جوانە بە جدی یان دەشبینم کە شتەکانم لۆ زۆربەی زۆر ئەوەی ببینم لایکیش دەکەم کۆمنتیشتان لۆ دەکەم و لەسەریش مەلۆتان بکەم نەک ببتە مجاملە لەسەر مەلۆشتان بکەم باشە دڵی من. بەس بە جدی دوو ئیدیتۆرن شتەکانم زۆر زۆر جوانەکەن یانی هەندە ڤیدیۆ ڕسمم هەیە دەیکەن دوو ئیدیتۆرن شتی زۆر زۆر جوان دەکەن هەموو کات شتەکانیان دەبینم ناوەکەی ناڵم ناڵمەوەیە هیوادارم بەردەوام بن بە ناوی منیشیان دانایە گە غەڵەت نەبا بە ناوی منیان دانایە چکە دەبم زوو ئەگەر ڤیدیۆکان پێ جوان بی دەبم لە سناپی خۆم دادەنێم لیان لە ئینستاگرامی دادەنێم. هەلو شلۆنك والله زين انت شلونك چی دێ تکانەوەم بێنە گۆران بە قوربانتان دەبوو ئەزیزی من کوڕە کەتەلۆنی زۆر سپاس دڵی من وەرە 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 دەزانم عەزلێ وەرە بابە وەرە دەی دەوەرە دەزانم عەزلێ بەخوا لێ دەڕات. چۆنن جەماعەت باش ئاواتان؟ ئەوش ڕەقیب ڕەقاسە. هیوادارم هەموو کاتێک باش بن. تۆ خەڵە پرسی دەکەم و دانیشە. ئای سنەتیان. بەرەو دوو ئێم ئینشاڵڵا. مایک مایک چیە؟ مایک یانی بەس بە سەوت بێتە ئێرە. نا بە قوربانتانم ئارێ وەڵا من کەسی شتانە نییە. ناکەم بە قوربانتان ناوەڵا کەسی برا نییە. یاخوا. بە قۆتە دوو سوتە و دوو بەخە بای بابم. حەمەتانە منە زۆر سپاس عەزیز عەزیزی. لەگەر عەمری توش ئینشاڵڵا. یو هەنمایە دەزانم. ئەوی تو لەمژ نمایە تا سەرۆ وەڵا لە کافتریا. وەقی لۆن دەجوان و قشت و خۆش کرد بە قوربان دەم عەزیزیەتم. مامە عولەی گوڵ زۆر سپاس. عولە بەس بە عولە. خۆش. دوعا. دوعا. دەست خۆش ئای ئێکس دوعا سەپۆرتەکانتان. زۆر سپاس. ڕەقی بە قوربان ناو لە خوانەکە. شێرۆ شێرۆ مەلا قاتیل زۆر سپاس دڵی من قوربانتان بم. ماست ڕەنگە هیچ کۆمیدی. گۆران دڵشکاوە یان کەشتی هەناریە. چیگۆ چیگۆ؟ ماست ڕەنگە. برێ کەشتی هەناری بە خۆی دەزانێت. کاکەم دەکڕم دەست دەست. کۆڤان خەیلانی مامە کۆڤانی گوڵ دەست خۆش دڵی من شێرۆ بینەناوە وەڵای شێرۆ بڕ مامە پێمە مەشغوڵە. پێ سویزم پێیە. ڕەقیب نازکمان لۆ بکە دانیشن بە قوربانتان لێگەڕێن ناوەڵا ئەتۆ وەڵای وێتی بە بلاش نامەڵێ نایە ڕەق و ڕەقاسە ئایسی کانی زۆر سپاس مامە مەڕوانی گوڵ مارۆ مامە مارۆ ئێوارێ گوڵ. ئەو بوو مازدام مابرداخ کوارەسەوە بەخوای بڕک سەرم گەرم بوو لەو خەوێ. سمە زای گوتم کا بارداخش کەشم لە بینن وڵا بەرداخ خوازم نا پێش تاو دەکەم ڕا خەوم لێ ئەوت لەو ماستای وە دێت و؟ ما ڕا خەوم لێ کرد. وەڵا شەم پێی دەوێ ماستای من. وەڵا چم لە بن جێ هێرمستان دیام. ئارێ وەڵا چم ڤیدیۆیەکم کرد لە بن جێ هێرمستان. ڕەقیب داوای سناپم دەکات. ها؟ دای سناپم دەکات. سناپی من؟ ئیمەن. چێ دەرێ؟ نازانم دەڵێن گۆران سناپت. سناپی منەوە لەناو ئەوە سناپ ئەوەکانی تیکتۆکیا. جەماعەت ئەگەر لەوەی بتانەوێت سناپی ئی شێرۆ ئی ڕەقیب ئی میران و ئی حەلی بەدەستان کەی بڕۆنە ناو تیکتۆچم نا تیکتۆچم بڕۆنە followers ەکانوانی follow م کردیا لەوێن دەقڵ هەموو لینکەکان دانرایە. سناپی خۆشم لە bio ی تیکتۆک. ئیمشە لە bio مامە. ئی تۆ؟ ئاکەم چێ تیکتۆکی لێ دانای؟ ماما قولەی گوڵ زۆر سپاس. عومەر چاوشین میر مارۆ زۆر سپاس برای خۆم بە قوربان دەبم دەرجم. گۆران زۆر جوان ما ماشەڵڵا لە ئەبوو ئەژداد لە عەشیرەت. خۆش مارۆ وەڵا بەس بە خۆت مارۆ و چکلێتە گورو وەڵا. ئەجە چکلێتە چ جوو نا کورە چکلێت نییە ئەوەیە فانۆسە. فانۆسە. ئارێلا فانۆسە. دەوەرە پێشکە ئەکەوە سەبر سەبر دەی دەوەرە دەی دەی. گۆران ڕقی پێ باشتر نیە مامە وای. نا. ئەو برادەرەکەمە بۆ برادە سەیدا دەگۆ مەکە عومرم کورت دەبیت. چاوەڕوومان لێ بچینە دەرێ حایمەی بن لەمەو تۆقەی. نا نا نەکەی دەستت پێ نەکەی. چاوەڕووم نییە بچمە پێش دەرکەی دەرێ ڕەقی تۆقەی. زۆر سپاس. ئاکام. حای منت بردیە. ئاکام ها. ئایسی ئەحەم زۆر سپاس مامە گوڵ لە شەقڵاوە سڵاو سڵاو لە شەقڵاوەی خۆشەویست لەمێژە ناتمە شەقڵاوەی ئەڵڵا. بە قورئان بێ فلتەرین جەماعەتە. ئەرێ واللە سادە. ڕێک بە خودان زاننەوە تیکتۆک ئەوەی نییە کەپوت گچکە کاتەوە دەوت بکاتە نقڵ و نازانم. ئەرێ واللە. کورە گۆرانگەرە دوورە ناخینەوە. هاتم شاکە مەسەلەن کەپی ڕەقیبیش هەرچی خۆیت. شێما مرد دڵ لە کەپوم دەی بە قوربان. کاتی مەدەن نا وەڵا جۆ ڕەمەزانە کابرا خۆی و زەمیری خۆی سەلاوانەشە بە ڕۆژی بیاتی لەکوانە سوکایەت دەکان جوندا احتیاتی دڵمان گەورەیە. ئەرێ واللە. ئەوەی جون دەداتم بە قوربانین گۆبیتم باشە ڕەبی لە دەورتان گەڕێ ڕەبی نا بە میوانیان نەبیت. بۆچی فڕۆکەی بگەڕێ؟ ئارێ وەڵا لەسەر سەرتان بگەڕێ. فریشتە خان زۆر سپاس. کوا قوتە قوتە ژێستا دی ئیشاڵڵا. دیم نییە. باڵا چەندە مەتر 81. ئەمە یەکەیەکە با ڕێک بی. نا ماما نا عەزم لێ بتە مەتر 82 بەس تەواو هیچ کەس زیاد نابین. ماشەڵڵا. دەرێ پێت ناخۆشە ماما زۆر سپاس بە قوربان دەم ڕقب دەرێ چێم سپۆنسەرە کاکە خەڵک. ئارێ وەڵا. مەلا قاتل زۆر سپاس. دەست خۆش مارو. ناوم بێنە بە قوربانم گۆران ئەحمەدم بە قوربان دەم مامە وەڵا نازانم چیان یەک دنیا ئەحمەدمان هەیە. گۆران چۆنی باش؟ ئەحمەد ئایا چاوی ماز دەکەم ئەحمەد. کوی کوی باش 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 باشی. لە ستاف کامەتان خەیلانین؟ خەیلانیمان تیا نییە. ڕەقب چێندەری؟ ئەمن هەماوەندم. هەماوەندە. ئی چەمچەماڵ. ئی چەمچەماڵ. وەڵا نا. وەڵا. تازە تازە سێ چارەوەمان لوات ماما ماڕۆی گوڵ چەمچەماڵیمان لوات. ڕەقیب زیادە نا. ئارێ وەڵا زیاد. ڕاستە ڕەقیب. ڕەقیب ڕەقاسەیش خۆی بەخاین دەکاتن. ئەجە جەماعە ڕەقیب ڕەقاسە لێ گەڕێن. تفێ. تفێ. دی وەڵا عەیبە بۆ چێ تۆقی لەسەر دەکەی؟ یانە دێشی. مامە قژم زۆرە. کەچەرە وەڵا تا ئێرە مامە تا سیسێ ڕۆیشتە سیسێ. ئێرە تەواو ما دوێران بووم. سارشکەی لێ دەبینەوە. سابوونی ڕەقی. پشتم تەقی. ئارین کورد ڕسمی شێرۆشی لەسەر دانایە قوربانی زۆر سپاس. یەک نووسیبی گۆران چەند ڕۆژ خواردیان؟ وەڵا هیچ وەڵا هەموو پێ بوویمە لە خوای بە زیاد ئینشاڵڵا خوای گەورە لەم قبوڵ دەکا و لەنگۆش قبوڵ دەکات. ئامین ئینشاڵڵا. بە قورئانی من نەبووم. پێرێ وڵاتەک نەبوو. ئەن جەماعەت بە جدی پێویست ناکە کە سوکایەتی بکرێتن یان جونەک بدرێتن چونکە من نە مشکلم لە کەسەیە نە دەبێ مشکلم لە کەسە بیتن. باسی کەسیش ناکەین. باسی کەسیشم نەکرێت تا ئێستا ئەوەندەی بە خۆتان ئاگادار بن. ڕێز و سڵاوم لە بۆ هەموو کەسەکیش هەیە ئەو کەسانی کە دیارن لەناو social media لە سناپ لە تیکتۆک لە ئینستاگرام چاوی منن برای منن مشکلم لە کەس نیە مشکلشم لەگەڵ کەس بیتن نە سوکایەتم پێکردن نیە نە سوکایەتیش بکەن بە جدی یانی چونکە خۆش نیە تو لە گۆڕی کەسێک نەناسی لە گۆڕی سوکایەتی پێ بکەی خۆش نیە یانی نە زەرەرەکم لە تو هەیە نە هیچ چەک ئەگەر شتێکت هەیە ڕقەکرد بەرامبەر یانی لە دڵە بەرامبەر من وەرە لەگەڵم با دوو قسان بکەین. ئیسلامی زۆر سپاس جەرجێ من مامە ماڕۆی گوڵ. میر مارۆ. میر مارۆ میر مارۆی follow بکەن دیارە ئەویش ڤیدیۆ شتی دەکاتن لە تیک تۆک follow ی بکەن جەماعەت. هەر لە بیدینە بە گەنجێکی جوان و شیرنە. گیلان خان زۆر سپاس. ڤینۆ دەست خۆش. ڤینۆ زۆر سپاس. ئارێ وەڵا. یعنی هەر ڕەمەزانە ڕەمەزان بۆ ڕەمەزان ئەهم بڕێک ڕاوەستن. خەرگەباتی نییە گوناهی هەروەرێ نییە و گوناهی لۆ خۆیان بەقوە وەڵا دەبتەوە دوو قات دەبتەوە سێ قات. ڕەمەزانە نەزەر بەجد یعنی سالۆن و منێت و جونێک بەمە دە یان جونێکی خوشک و داگ یان جونێکی ناموزە دەی باش خۆ تا من گەردن رازانەکەم لێت خۆش نەبێ خۆ خوای گەورەش لێت خۆش نابێ. نا وەڵا. یعنی تو فکر لەو شتانە ناکەیەوە. مامە وشیار دەستەکانت خۆش خاڵە وشیاری گوڵ هەمەکە زۆر سپاس. ئارێ وەڵا. سڵاو لە قەڵازەی خۆشەویست و ئەزیز گۆران پرسیارێکم هەیە دوو پرسیاری بکە حەیات. ئەو جرتەم لۆ بەردای. گۆرە گیان جان. کەلکت نییە تو زای کەچی ئاوادانیت نییە. مەنسوور زۆر سپاس مامە مەنسووری گوڵ لە کەرکووکەوە سڵاو سڵاو بە شارە حەیاتەکە. ناوم بێنە دڵی ئێمەن بە قوربانتان ئەمە بەنگۆ جوانین دڵنیا ئارە وشیار. ئەگەر ئەنگۆ نەبن ئەمەش نابین تەبعەن خۆی خۆی شتەکە وایە سروشتە واقعیە. هەر بەنگۆ جوان دەبین و هەر بەنگۆش جوانین. گۆرانی دیتەکانم چۆن وەڵی بێ حەلە نەموتە هەمووتان شتی زۆر ڕاقی و زۆر جوان دەکەن چ دێ بۆ کۆیە کۆی خۆی تخوا برێ شێرو گۆرانێکمان لۆ بڵێتن وەڵی شێرو وەی دەهلاق ناخ زۆر سپاس مادین خان زۆر سپاس. جەماعەت چاوتان ماچ دەکەم ئەزیزی و خۆشەویستم دەمە بوو live م نەکردبووە ڕێز و سڵام لە بۆمتان هەیە چاومتان ماچ دەکەم ئیشاڵڵا هەر لە خۆشی و شادیدا دەبن زۆر سپاس لە بۆ سپۆنسەرەکانتان لەو comment ە جوانانە ئەو کەسانێکش ئەو کەسانەشی کە comment ی ناشینشیان کردیا گەردنتان ئازابی ئەزیزن خۆشەویستن ئیشاڵڵا خوای گەورە هیدایەتتان دەداتن چاوتان ماچ دەکەم.